ئەوە جەوە ئەو ڕۆبی ئەمە تێکەتین کۆرە مانا ڕوت و قوتن. سێ خوشکم لۆ شتەش لەبەر ناکەی با پیرەکەم خۆ کاکە کو دەبێەوە ها دێڵە کاکەوە دچین نانەشی دەخۆینەوەڕۆ بۆفیە مەفتوعە لهم لۆ کاکە لۆ بە قوربانم. کاک عەلی دژە خۆری لێ دەلێ کاک گۆران و گۆلی و ئێستا دەچینە خوار. ئای بێئەدەب. ئوی کۆرە بووم کۆرە بووم کۆرە بووم کاورە پێش. با بڕۆین. با بڕۆین نا خوارێ یاڵا. یاڵا کاکە دێ وەرە. وەرە دێ. هەلو هەتاش هەتاش هەتاش. هەر ئێستا لە ڕووسیا ڕووس. خۆشە بە دەستە. مەنزەرە شتە حرام دەخۆن لێرە. والله وەنیە نا نا وەرە وەرە ما عەقمان نییە ما عەقمان نیە خارە. نا نا وەرە وەرە وەرە. ئوی کورە بم چەند پێ ناخۆشە چەندت پێ ناخۆشە ئەتوو ئەتوو والله ئەگەر ئەو شەو یاتاق خۆی نەی نایەکوە ناختەبی ها ئەگەر تو یاتاق خۆ نەی نایەرە ئاختەبی ئەو شەو. ماما تۆ دەچێ ژۆرێ دەچێ ژۆرێ لەسەرێ پەیپەکەی لۆم بایە خوارێ. وەرە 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 کۆرم وەرە وەرە دەست دەمن شەرمێ دەکەی وەرە شەرمێ دەکە شەرمێ دەکە نا نا تەواو دەستیان خۆش با بکەن دۆ چ باشە کۆرە کاسی لێ نێچ ئەو کۆرە بم کۆرە مامە هۆشتاکان وەڵای ئەز قسەکەی دەرێم بگەڕێینەوە بگەڕێینەوە. دەزانم مامە دەزانم کۆرە تازە هاتنە هاتنە بگەڕێنەوە دەزانم ئەو ڕێی دوورەمان بڕیا خوای وەرە الله منظرە چی جوان. وەلا لێرە یەک ئەوە ئەوەیە. چ؟ یەعنی یەک گەرمایە گورە تا نەبکە نەبکە. بە بابە واز بینە برام واز. ئاخمانی هەر ڕاست ها ڕا و کۆرە بم ڕاست. هەریچیان لە بەینە گۆرێ کۆرە بم بەو خوایە. برا ئەوە چیتە ناو سەر باوەش. عەیبە عەیبە عەیبە. باشە کاکە باشە برام. ئەی کۆرە نەبم. هەر ئەم لەگە ئەو وەزعی برادەر نیە. کۆرە بم من نیزەگە ئەو وەزعی برادەر نیمە نا بەخوا باش ها ها. خۆشە. خاوێنەی هەلا. ئای گۆلە گۆلێ هەر قەرە تادرا. هەلو کوا ئاوەکەی گۆران؟ وەڵا ئێرە خۆشە. ئێرە خۆشە مامە. ئێرە خۆشە. مامە. ئێرە دەبڕۆ دەبڕۆ ناوێ دەبڕۆ ناوێ درم تەقی دەبڕۆ ناوێ. سا منیش دێمڕاوە. وەڵای سارد نییە. ئێستا کە دێنە خۆش دەو بەعرێ. خۆش دەو بەعرێ. ئەرێ وەڵا. دەو بەعرێ. ئەها. دیسان ئەوکاین لێ میران. چ؟ ئەوکان. ڕووتەکان؟ ئوی کۆرە من چەندی پێ ناخۆشە. بۆ خوا درم با بچینە با بچینە ژۆرێ ناینەوە. گەلەک پێ ناخۆشە عەلی گەلەک پێ ناخۆشە گۆران. ئا. گۆران هیچ ئەز لەو شتان دێ. هیچ هیچ. ئەز لەو زیان دێ. کورە کورە و جەوە لەوا خۆشە. کورەوە تا ئۆ تا ئەزای تو شتەکەی لۆ نێرگەلەی؟ حەمریان نێرگەلەی نەمین. دەمری لۆ حەمریان نەمین. لەگەر نێرگەلەشیان قەت چ نییە. قەت نییە. نێرگەلەیان چ نییە. ئۆی. ئەها، ئەو ئاوەی. ئەو ئاوەی. ئەڵڵا. ئای تەمەنکی نا، ئای بە تەمەشا. خەڵکە لە خۆی دانیشتیە. زەوە شهادە. ئەها. ئەڵڵا. زەر زەردە. ماسی مامە چەند جوانە. هەلۆ. واش واش ترمز. ئەم بەی بە گەرمانی واتم ترمزە وانە جەماعەت قەشمەری دەکەن بێت و ئێستاکە ترمزە کچکانمان پێ بایە ناو جانتای سرعەتمان دەکرد برام هەموومان تێ دەکرد بەس هیچمان پێ نهاتێ لە بەوە وەزعی. کورە ئەوە چیە کاشی من واللهی هەق و گەزغارەک ئا پیسیە کورە عەلاگە کەریت الله. جەوە ها بەس کورە بەس جەوە ها بەس جەوە. وایس وایس. ئەوە هەموو وردە ماسی و ماسی جوانە ماسی زەردانە ئەوە هەمووش ماسی ئەوانش هەم ماسی ئای گۆرێ ها ئیسا ئاوێ مەی وردە ماسیە لەسەر چ کرا برێ بە خوای بەس براکە لە خۆبی ماسی جوانە ماسی جوانە. هلا هلا وعلك. ئینگلیزم ئینگلیزانە هەموو عینەک و ئەوەیان بەستیە. مەبەستە ئەو لای ئیمامە بەخۆیان خرانە بێرە. مامە احتیاجی لە دەورەی وڵات بە قوربان دەم یەکی لە خۆمان نەبی بە 70 چارۆگ و بە 70 عەبای گەورە ئەمە تەسویر ناکەی ڕۆزەوانە احتیاجی قابل چ بکەی تازە ئیشەکە هەموو چادر و مەبوو تەژنی ڕوو هەر چادر و حتى تا حکوم دەکەی ژنە کا عەلەکە وەرە عەلە وەرە. خارجين؟ والله. والله نا. خارج خارج هو خوش لەگەڵ بەحر. ئارە. ئێستا ئەوەندە گلە بەڕژ لۆدانە نەی هەر دانجا قچە وەڕ لێ بینی زەم زەم کاری دەست پێ بکە. ئەلا. هەس هەس بڕنا دەری بچێرە؟ ببەلەمی. نا نا بەلەمە نا مامە ئەوە. نا نا کورە وەی بۆی مەلەوانی ڕۆز. هەستە گۆرێ یاڵا گۆرێ. ئاگری تێ بەردەم. بڕۆ. نا بابا نا نا بە قوربان ئەمە نەفتە ئەمە نەفتە. نابی نا نابی. عرە گەورە و گرانەی دەکەی یەک علاگەری نابین یەکم قەزغارە ناو نابینی باشە کنەمەش جۆگاکمان بکندادێ 50 عفازە و 50 وە تێ دەکەن یارەبی خوایە گۆمی فێڵا گۆمی ئەرێ بەخوا شفتی دەکرد ڕاپڕدن لە گۆمی فێڵاو یەک ڕۆژ خەرک چوو بوو شەش تەلا بە زەوی ئەفڕدا. خوا بەڕاست. ئەرێ بەخوا. کارە ساتە ها لێرەوە ماسی دەژی ئەو ئاوە نیە بە تەبعی بە تەبعی چەند جوانە نازم لە کامیرەیە وایە یان نابەز ئەوان زانە چەند جوانە ها خاوێن والله هەمووش ماسیە ها وردە ماسیانە ئەوە دەڕۆی دەچێ بن بارت تمشا دەکەی ها بۆ عینەکانە تام و چێژێکی زۆر تایبەتی هەیە بەڕاستی ها ماسی زەردانە ماسی ڕەنگا و ڕەنگشتێدایە بەس خۆشەکە و جوانەکەی ئەوەیە زۆر خاوێنە باشە ئاڵڵا ئەمەش دۆکانمانێ ئەوانەمانێ دەچی لەبە بۆنی پیس ناعەوێ وەلی دیاری ئاڵڵا والله واني والله علي برامی قربان عسايا برو لارا او مار بيرو خلوار روي برو يلا گۆرە گۆلی گۆرە گۆلی نیە و گۆرە تادانوێ یا الله ئەوە خراپ خۆی فڕدا ئەوە زیج بە عەردی کرد بڕۆ تو بڕۆ ئاوە هەمزانە بڕۆنێ برای من برۆنێ ئۆی کە سەری برام کۆرە بوو ئەلا گۆرێ ئەها کوڕە خۆ چ زەریف کردی ناوە مە نیازیان لە خۆدا ئیمەش نەبی ئارا لە بە عیبە شۆرتەکان لە بەکردەکە ناویش فڕە دەدا برای من کورە بزانە بن بەعر دێ دیارە بن بەعر ئێستا لە قوپش بێ. ماسی جوانە ها ماسی کەس کەسکە ها ماسی ڕەنگا و ڕەنگە و ماسی خەتخەتە الله. زۆر ڕاخیە بە دیزەوەکی زۆر ڕاخی. سێ دەکەم مارەمەوە و داکم کوفتەی پێ دەکەم بڕوشە. کورە کوڕم و خۆ تەلێرەش بوو بەلاش. الله. ها الله. وەرە خۆتانی. سبحان الله لە کارێ. سبحان الله ساوار لە ناو ئەوە. ساوار لە ناو ئاوە. ساوارەوە. ڕۆز گۆتمان ئەگەر ئێرە بکەینە تەشریف چەندمان ناندێ؟ چ؟ ئەگەر ئێرە بکەینە تەشریف. ئەها. تەشریفەکە لەم وڵاتەکان دەبێ ئاردومان. لە میزڵ دۆرمش دەوێ ئاردێ. هەرە بەخوای. چ کردیا؟ چ سەرەوە؟ ئەم فڕێگا. ئێ؟ فڕێگان دیرمان گەڵاڵیە. ئەمە چ کردیا؟ نەبگۆ ئاردی بینێ. ئەمە چ کردیا من؟ ها گۆران. ناوی کێ دەنووسێ ئەوانی ساڵەکەدا؟ ناوی کێ دەنووسێ ئەوانی ساڵەکەدا؟ کوڕێ ساعتە دەستماو جێ بوو سەر. هاتنە چێن دەر. باش. هیچ کەلتێک. سەر دنیای. والله يا جماعة تعطينا جيش قلا قلا خوشة بوخوا حلو مصبح له مصبح له سامي له سامي ها لو دو بحري لو دو بحري حتى بريزيش خوشة ها بميرا روتا ها ها سورة أنا أخريته ها ها سام بەرزی. خۆشەکانی یا الله یا الله بێشەریکی و الله سەرتان شۆڕکەن ڕەحمەت خواتان لێبی برا هاتە پیرێژنە لێرە خۆی ڕوت کردەوە بە حەق هاتە پیرێژنە لەو ئەلمانیا و ئیتالیا و ئەفریقیای هاتە لێرە مسرە. چێ لێرە ئێرە مسرە هەڵای پڕێ ڕوسی و ئەلمانی حافی نەبەر بۆ. ئەو بەخۆی تاوانێ کاکەن گول لۆ دێهینە ئەو جیهانە ئەلا شیرانی هەر پڕی هەر پڕی بێدینە پڕی کافرە وەڵای کاکە ئەمە خوا والله برێت سنای میرانی قلاوە خوداناکە هەمووی پێشان دەدە بەس لا لا ئێوە کورە دەخۆ هاتینە سەفەرێ سەفەرە ئیمارێ هەر یا الله بێشەریکی والله الله والله ماروێ یەک مەنجەرە دوورمێ لێردا هەڕۆز خدای ماروێ یەک ها کورە چ بشەوە شا چ بشەوە والله مار یەک مەنجەرە دوورمێ بە حەق خۆی نا کێکێک. بەو قڕام زای سەرم نەزەمەی غازیە بردوا فکرم کردەوە شتان لێرە نینە کاک ڕەوەست. ئەوجە جەماعەت ئێستا هاتینە دەرێ ناوتێلی ماشەڵڵا ئەو جەوە خۆشەیە لێرە مەلەوانی کێ ئەڵڵا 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 ئەس بە جدی شتە کێ کورە کورەوانە هەموو ڕووت و قوتن ئەخر وەڵڵای ئەستەغفر اللە ئەخر وەڵڵای برا نا گەورەوە ناکەم عەیبە والله زانیم چم کردێ من ئەوها ڕۆشتیمە بڕوات هەبێ من ئەوها ڕۆشتیمە چ ئارێتو مامە والله والله مامە ئەوانە هەموو جەهان دەمینە بەس ئەمە بەهەشتینە مان بەنەوە میران بە قوربانەوە من لەوینە کاکە مختار شتمان نەکردی و دژە ڕۆژ و شتەکانمان لە خۆماندایە استغفر الله والله علی وکەلچی هیچی نییە خوا شار نییە ئەوەی ڕەمەزانی گرتومان هەموو لێرە دەڕۆ ئەو کچنا نەکەی نەکەی ناتەم شاناگەن عەیبە بەجدی ئێستا زۆر هەلا ئەلۆ جەماعەت جلیکانە باشە هاکو بڵین لەسەر ئاوکێزە بەنادادی هۆی هۆی ئەو جەوە خۆشەیە هلا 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 والله هلا والله حلي والله خوش زو بێبۆ خوش. ما شاء الله وی برا ڕۆ بە غەواس و جەماعە سبێن ئێمەش دەچینە جێکی ئەوها بە غەواسی ئەو دەچینەوە ئەو بەحرەی ئەلوێندەر بەلاوان یۆشتان دەکەین.